لە هیچ پۆستەکی ئیداری لە هیچ شوێنێک بۆ ماوەی زیاتر لە چوار ساڵ ببینێتەوە ئەوە چاکتریش باش ئێستا ئەم بریاە دەکەین خۆپیشان دەکە تووە بێت ئەم نازانم خۆپیشان دا بەس ئەوە یەک لە هەنگاوەکانە بە خەڵک باش کرا زۆرپاس زۆرپاس فەرم هەلێرەوەرە ئەگەر دەتوانی ئاتکاکەم دوو پرسیار یانی تر دوایی